عليكم ورحمة الله وبركاته. أزكانم تونين باشن يا ربي هر باشو تندروز بن أورو دمان مريشكلينين مريشككي كوليدنين استاو هات سام كريديا هيتس أهم لينا كرتو بيستكي ناو كشي أو هات سولم كريديا همو سي بلا كتزر قشتكم نفريدا وانا مخاوين كريدي توا أو دسيلي دكم أو شنقرم كريديا لگر خوی دی کلینم هندک دی کلینم دو جیرا و چلی بود روز دکم لی دادم نویش پر لبرن زکم از این سازاری دستم لس اگری دادنم حتی تقریبا نص حتی چی دی کلینم او کاتی پیتام شان دادم جیرا و کو برن زوش دکی کوتا دکی کمود کلینم امیدش که کش ام هات خم نوی خوشتی دکم دکش زیاد دکم ام ها بیزوان امیدش که کتامی بگریتن اگرم ها او دیگه سوزو بود تام دیگه من دارم سر کشتو و خانش بخم نوی لرچه بکلیتم تکای سری ده ده پوشم حتا هر دلائی با کود بکلیتم استام ریش کرکا او بشتو پینز ده قیده کلینم هندگ آوی تی ده ما زاری چش او هاورم جلای با ملاد بدو ملاد چی حتا لای سنگ کشی بکلی استا دوی دینم جیرا و کلو حاضر دکم او ده ده هانی نم فرنی استام ریش کرکا ما ها جون کلا نا دیون دش بکلی دری دینم و دو ملاچه تانش چیتم یه دکتر هم تبرک سر دویت و استا جیرا و که عذر دکن مریش که کشم تقریبا 25 دقیقه کلاندیا بس سردم کردی تو لیرم دانه جیرا و که چیه دکن یعنی تو دادنی هلا بود تامی ملاک بیبری تیز جیتی دکم و بیبری رش زوزر خوشه ملاک او بهاراتی تی دکم و بهاراتی چه زور خوشه ولی سعودی لو من هاتیا اندک جایش وردی تی ده زور بتم من نظام لیره هی هنه او دو ملاچی لوی تی دکم ملاک کاری تی دکم کاری هر ایخو من وچی لیره هی نب کسه کنه ملاک چش لیمن دزی تی دکم بلیم جکی زور خوش ده بیترشه چی عبرک بتمی ده دکی هندک سیری تی دکم او سیری هراوه او او ارزو خود تا اوشتان یعنی چی دکه چنه تیناکه پید خوشا دیست تیناکر او ها سوری تیکه اوش بهاراتی ایم ریشکه او شر تامکه زو زور خوش دکر چکه تایبت بم ریشکه لگر هندک خوی خوی خویم تیه کردی چکه لو سری اگر کلان دیتم لگر کمک آوی تماته اون دا آوی تماته شتی دکن اوان هم ارزو خود تا زور تی دکه کم تی دکه بدلی خود تا لگر آویت لیموی لیموی چی دکشی همو تیه دکم لیموی که آوی حاضر دکه برینز کشم اول سر اگریدانه آوا کم کلاندی باز سر برنزه کم تینه کرده سر ایش تی دکم برنزه که ایده کلی نه باز خوی تی دکم رونیش داغ دکم ل نایی دکه سر گازرم کرد زاری وی بازی دلیم تا برنزه کاش حاضر دکم از دم لی دادم ل میش که که دادن جون سر دوری هم پیت سر دکه اگر زنی من آوا تون ده کمک آوی تی که یعنی کمک مصد آوی لی موزیات کرد تی که و عرضو خود هم همه ی برک شلیکه با استا آب کم کلاندیا، آن دبرنده شندری نه، باز برنده کم زوره. و دمی بتنی لینی من دشته ولی زیاده معلوم ریشکه که سکن بس خوشتی دکه خیلی و قدر برنده کتی دکه تعمی دبی توام بیتن. لی دکم برگ دی کلینی باز دی پایزی. بیا و کش من عزیز کرده بازم چیرا که تند بو تمشام کزور ترج بود کلیم زشته که یک لیمون تکه هندک آوی تلاوی مشتکی میتوا او تلاوی مریشکم تیه کردی اوه لنو جیا و کم کردی اوه هندک ما بوان مشتکم کلا بو نمی زیادتر بکلی کم رو میتوا او زهر بسا برنزکی داده کم پیلی دنیم هر بنده چشمه نو جیا و که کردی سا برنزکم اوها کلاندیا یعنی یک قطر اون دیم ها پی یعنی ایلا دیم نانی بیسا دی کارسنم زرونیشون داخت کردی او کاتی بسا داده کم اگر نو مریشکا کم کردی استا برنزه کم پرزنیا با قدرهای هرچ کم ریشکه کم گزکه با قدرهای مریشکه که ما برنزه که زرده که با خوی خویم تیک کرد زگر پیت خوش بی
بەهارات توشتی پێدا دەکای پێت خۆشببی باوی و جێز و شتیوە تێ دەکەی هەر ئێستا برنجەکە ئازر بوو بەس دەبێ خوێ تەواو تەواو تێ بکەی ئەگە زانی بێ خوێیە دەتانی هەندێک خوێ دوایە بە سەردا بکەی بەس ئەوها بەیشکی لە ناو زگە مریشکەکەی دەکەی هەتا زگی پڕ پڕ دەکەی چۆن زۆن پڕ دەکەین زگی ئەوها برنجەکەی دەپەستین برنجە زۆر خۆش بە تام دەی بە تایبەت دیسانەوە دەبێ داوەتە چێە میوانی دێ هەر خۆشە مریشکە چی ئەوها جوان لەسەر سفرەی دابنی بە ساغی جا چاردەوری یعنی زەیتون و تەماتە و شتانە دانێ سە قوچی جوانی لە کندانێ زۆر زۆر جوانە لەسەر سفرەی ئێستا جا بزانە ئەوها پڕم کرد بەدەستی ئەوها پەستان هەتا ناوم ئەوە کرد پڕم ئەو برنج بوو ئەوەش جیراوەکەی جوان لێ دەدێ ئەو هەلە ئەو جیراوەی زۆر زۆر بە تام خۆشە تام خۆش دەکاتن هەروە ئینسان شتی بازارش زۆر خۆشە بەجارە جار ئەو هەلە مارش دروستی کەی خۆشە زم بە من بە خۆم تەبیعەتما زیاتر عەزم لە شتی ماری دەرێم زۆر پێ خۆش نیە هەر نای خۆم ئەو ڕوونیشم داخ کردیە ڕوونەکەی لەناو زگەی مریشکەکەی دەکەم ئەوها ئاتە لەبوو برنجەکەی یعنی پێ خۆش و هەر مریشکەکەش بێ بەتان دەبی بەس پشتیم لێ نەدایە هەتە لەناو ئەو کیسەی دەکەم ئەو کیسانەکی مشکی تێدا سەر دەکەیتەوە ئەزە پشتەکەی لێ دەدەم لەوێ تا لێ نەبیتەوە ئەو پشتەکەم لێ نەدایە هەر لەناو کیسەکەی ئەوها لێ دەدەم جوان دەگریتن لە کچادەری بە کیسەکەی بەبنیشێ بە خۆی جیاوەکە مریشکەکەی زۆر بەتان دەکا بە جیاوەکە ئارەزوی خۆتە سێ دەکەیت ناکەی پێت خۆشە هیچ سێ ناکەیت هەڕاز ئەمها بەبێ هەم شتەک لێ خێنە و دەم دەبێ جارێچکە مریشکماندا بەزاندیە بەس ئەو نەم خوڵاندیە هەر ئەوها یەکسەر ئەومان کردیە لە تەندوری سۆرم کردیتەوە و دام نایە ئەوە ئێرە پێی ناوێ بیردوری نانیسی لێ بکەین ڕاست دەی بەستم ئێستا ئێرم بەستایە بەوێ ئەو بەخۆی هەلەگەر ئەو کیسانەدایە ئەو کیسەیە زۆر کیسەی جوان خاوین تێدا ئەوەشی لەگەر دا پێی دەبەستی بەسکن ئەو هەلە یەک دوو کونی بچکە بچکە تێ دەکەم لۆ ئەوە هەوای بداتن کیسەکە دەپەقیتن یان ئەوە بی ئەمان کردێ بزانە چەند جوان دەرچووە بزمان ئەو تەندوورەکەش یەک چارێکە پێم کردیە دەتانی نەک تەندوور بەزە من زیاتر حەزمە ئیش تەندوورە یعنی ڕاهاتیمە دەتانی بە تەباغی بیت دەتانی بە هەموو شتەکی بیکە یان هەر لەسەر ناو فڕنی دانی یان لەسەر تەباغی شوێ دانی منجەڵە چی و هابی سەری قەپات بی دوای وەری جێڕی بە هەموو ناوعاچی دەکرێ ئەوە چۆن سوور دەبیتەوە بەس ئاگریۆندە زۆر نادەمێ ئەم هەلە لێ دەگەڕێم بزان تا سوور دەبتەوە ناو تەندوورەکە دادێنێ بەزانی چی لێ هاتەوە ئێستا سوور نەبووتەوە بەس بزانی نەکەی ئێستا مایتی جای لێ دەگەڕێم تا هەندێک کەس سوور دەبتەوە جەوەری دەجەڕێ ئێستا مریشکەکەمان تەواو بوو سوور بووە بەس ئەمە نارێن برێن چەند دەقە و یانی سحات و بیست دەقە لە ناو فڕنی بی یان لە ناو تەندوری بی دەبی تەماشاکە هەتا سوور دەبیتەوە کەوە هەیە بدەرێ بیست دەقە یانی سحات کەتی بۆندەش تەواو نابیتن دەبی لێ گەڕێن هەتا سوور دەبیتەوە ئێستاشەوە خیال شوری هەر بە خۆمان گرتیتمانەوە ترشافەکەشمان هەر بە خۆمان گرتیتمانەوە ئەوەش ئەوە کەیتی جیراوەکەیتی بە برنجی زۆر زۆر خۆشە ئەوش برنجەکەی ناوی تێ برنجەکەی ئەوها دەردێنێ برنجەکەی زۆر بە تابەزەم هیچمان تێ نەکردیە بە سادەیی مان لێ نایە دەتانی ئیشی شتێکەی بەچە قوژدەی بڕێن ئەوە مریشکێک بە بێنگۆ ناخۆش زۆر خۆش و بەتان دەرچووە هیوادارم بە دڵتان بی تا جارێچکە و خواردنەشکەش خواتان لەگەڵ ئامانەت خوای بن